Gjë në avanda Nuqejnë Orient News, Boltana Kurdije Varbashu, dhe spike, dhe sërë Nuqejnë. Be razibu në hemi alian agërbes lësuri ironive shëve dhe këvëvare pratike, o Kremlin i rishin khali digi El Nusra u Daesh e Khortike. Rekhëstëna NATO hishari dhe da Mosko dhe beje agar pëvist dhe ame shari Rusia bëkin, u anjumana awlekarie gjevina ka awartel dardëkhe. Dënav shërë Turki u PKK da banga khasërije të kërën u dëbëgjën empinasinë bë hukumët Turki nakin u bëgda re nada alikarje nav në tëbik u bëqin shëngali. Dhe dëspek e da lë gëndawari haseke hezën Surja Demokrati gëndek i nur lë rojë avaj bajare shëdad e kontrol kërën. Qafkanje ki të ibet gjë bashuri gëndawari haseke gjë Orient News dhe ragi handën, këdoh dane shëve hezën Surja Demokratik i rishi khalin daqshe lë gënde anada je ku dhe këve rojë avaj bajare shëdad e kërën. O pështi shëreki gëran, hëman gënd bë tëmami kontrol kërën. Herosa hëzmerëk qakdarën daqshe kushti u brindar këtën, gjë bili ku hezën Surja Demokratik hin arabejen lëshgëri gjë dëstë sërkërë. Her lë gëndawari haseke hata ragi handën ku dhe njëma tëqina maina këda walatijek bë gërani brindar këtije. Gjederëki gjë bajari haseke gjë Orient News dhe ragi handë ku dhe shëvi bë nivro, walatije gënde mëgmura jeku dhe këve bashuri haseke maina këda tëqia, ku dhe njëmi dhe bë gërani brindar këtije her busa 7-5 vijji hatën kështën. Lë gëri hëman gjederi ku tjek dërën daqshë lë sëranseri gënde mëgrume main qandënë u pështra gjë gënde vekshian u bërë khodana bajare dhere zore. Hëfë hejmanja navnëtëvi ragi handje ku fërruke në vejë dhe 24 dhe mëgjmerin borida 22 irishin asimani lë digi daqshë lë Syri u lë Iraqë pekaninë. Heza kare hëfëbësh dhe hëfë pejmonia navnëtëvi ja digi daqshë dhe khujen jekë belafkër ko të edhe da djar kërën ko fërrokejnë shërë, jenë hëfë pejmanie bësër kishie Amerika dhe 22 irishin asimani khalu bargëhin daqshë le Syri u le Iraqë të baran kërën. Dhe khujenje dhe hatje ko hëfë pejmanie dhe rja fërrokejnë bë pëjlotra 7 irish le dërdora bajare shëdade je gëndawari haseke o bo kemale je gëndawari dhere zure pekanine ku dhe enxame da, hin jekinejn tekniki jen daqshë hatën kushtën u rëkhandën u hëgjmarek qekdar gji kushti u brindar këtën. Dhe hëman dëme da hezën Surja Demokratik bë fermi ragi handje ku awi agërbeste le Surje pek binën au bëshekin zhove hëfëjmanije. Fërmandarija gjishti ja hezën Surja Demokratik ku jepëga jepëgja bëshekin zhe dërria da khujanje këtë ragi handën e ku hezën vejji dhe plana agërbeste ja zhëbu Surje pek binën. Hezën Surja Demokratik dhe da khujanje khoda da nazanin ku agar ev rekeftin agërbest pek vare dhe hezën Surja Demokratik lë guri ve rekeftin e bën. Lë agar i rishek lë digi hezën Surja pek varen dhe në qar bëbën parastuna khabikin u bër sëva ve bëdën. Reveberia khosëri lë Rojava i Kurdistani ragi handi e ka awi helbëgjartënë në parlamentuja Suri qabul nakin. Pështi ko sëroke rejima Suri Bashar al-Asad dëma helbëgjartënë në parlamentuja Suri dë 16 nisana i salda dësni shankër. Helwëstin lë hëmbëri vëjke dësë pëkërën. Në vizgaha tëv dëmëgji ragi handi e ko reveberia khosëri lë hërsi hërimin gjëzire, kobani u afrine dhe wan helbëgjartënën na pëgjrinë u në dura wara qadaga kërënji. Gjëali e khova hinë qavdelin siyasi lë Rojavaj Kurdistanë dhe bëjën dëma në dëma helbëgjartënë e u dhe bëri her tështi shërru kushtin lë Syri wara rawastandën u pështra parlamen u hukumetëke në wara ava kërënë. Gjëali e khova sëru ki Amerikë Barack Obama me tërsia khua dërbari të ekshuna plana agërbëse lë Syri djarë kërje, qim ki ulguri gëtëna Obama rëvsh lë sër zemine për aluzu kharaba. Rëvsh lë Syri për aluzë, lë tëvjullo pëshveçune ka erini bëquk dë hafteyën burida që bu. Mina gëhështëna alikarien mërovahi bo sivilin dërpeçkëri, اگر اف آگربستا دمکی بره و چو ایدی ببه درفت گو آگربستا که دم دریج لباکور و باشور سوریه پیکوره. هروها دره لپیش و گوهستنا سیاسی وکه و سا ده داویا جنگاوی ولاتی نزیگ دبه.
چارەسەریا سیاسی لە سوریه دی دەرفەتێ بدەمە گو ئەم تەکەزیە لە سەر شەڕی داعش لە سوریه بەرفرەهتر بکەن. دەستەی ئادانوستاندنان یاریکبەریە سووری پشتگریە خوا بۆ پێکەنینە ئاگەربەستێ دە هەیامە دو هەفتەیەدا دیار کرد. دەستە هەیە دریا داخوێنیە کە لە ڕاگە هەندیە کۆ مەبەستا ناسکردنا ڕاستیە ئالیە شەر دە پێکانینە ئاگەربەستێدا لە سووریە دێ ڕیکبەری پشتگریە ئاگەربەستێ دە دو هەفتەیەی پێشدا بکە واگەر ئاگەربەست برێڤە چوو دێ پشتگریە وانژی بەردەوام بە. دەستەی لە داخوێنیە خۆدا دازانین کوێین خاڵێن دە ناودا پلانێدا وەرن زەلاڵکردن داکۆ ئەو ئاگەربەست تێک نەچێ. وەزیر دەرەوەیە تورکی مەولود چاویش ئۆغڵو دیارکردیە کۆ وڵاتی وی لە هێڤیە ڕاوەستاندنە شەر لە سووریە. ئۆغڵو دە کۆنگرەیەکی ڕۆژنەمەڤەنیدا ڕاگەیاندیە کۆ حکومەتە تورکی هەردەم لە هێڤیە بەداویکردنە شەر و جەنگەی لە سووریە، چمکی ڕاوەستاندنە شەر خزمەتە بەرژەوەندیە نەتەوی یە تورکیژی دەکات. چاویش ئۆغڵو دانیشانکردن کو ئەگەر رووسیە ئیریشین خوا لە سووریە ڕاوەستینە دێ ئەو ئاگەربەست پێکوەرە. هەروسا بە گوهەستنە سیاسی لە سووری خواستەکە هەر کەسیە. جوالەیەکی دن و شاندەیە نەتەونیەک بی بۆ سووریە ستیڤان دێمەستۆرە ڕاگە هەندیە کو ئیرو دەما بەردەوامیە جنێفێ وەرە نیشانکردن. دێمەستۆرە دە کۆنگرەیەکی چاپەمەنیدا گوتیە کو ئیرۆ ڕۆژەکە گرینگە کو دەی ئیرۆ ڕۆژە ئینێ نەتەونیەک بووی دەما دارخستنە ئاستا دووەم ژە دانوستاندنێ جنێفێ یان دەنابەرە ڕێژیم و ڕیکبەریە سووریدا وەرە ڕاگەیاندن. دێمەستۆرە دەداویە کۆنگرەیە خۆدا دازانین کو یا هەری گرینگ دە دەما پێشدا گیهاندنە ئالیکاریە مرۆڤاهی ژە سڤیلێن دوورپێشگری ڕای. چەند دەمژمێرن و دێ ئاگربەست لە سووریێ تێکەڤەوارێ پراتیکێدا و دێ ئەو پلانە گۆ ئەڤ مەهەکە مۆسکۆ و واشنتۆن ژێرە لە دەف و زەرنێ دەخن دێ ڕوونیە ببینە پێرە هەوڵدان هەنە داگۆ ئەو پلان نەیێ تێک برن، چمکی دێ پێرە دانوستاندنێ جنێفێ یێن دە ناڤبەرە ڕێژیم و ڕیکبەریێ دەژی دەست پێ ببن و ئەگەر ئەو ئاگربەست تێک چوو ئێدی دانوستاندنێ جنێفێ و ڤەگوهەستنە سیاسی ژی دێ پێرە بدە دوو. پشتی گۆ دەستەیە بلند یا دانوستاندنان ڕیکبەریە سووری دە ڕاگەیاند گۆ ئەوێ تەنێ ئاگربەستێ دە دو هەفتەیاندا بپەژرینە داگۆ هەلوەست و ڕاستیە ئالیێن دن یەن ڕێژیمێ و رووسیا دەربارەی پێکانینە پلانێ وەرە ئەشکەرەکردن و زەلاڵکردن و ئەگەر بجیه ڤەهات دێ ڕیکبەری ئاگربەستێ بەردەوام بکە. هێزێن ئارتێشە ئازاد ژی و لە سەر زارە فەرمانداریا وێ بفەرمی ڕاگەیاند گۆ ئەو بەشەکن ژی وێ ئاگربەستێ و ئەوێ وێ پلانێ پێک بینن ئەگەر رووسیا و ڕێژیم و میلیشیەی نوێ ئێریشێن خۆ ڕاوەستاندن. ژە ئالیە خۆڤە سەرۆکی ئەمریکی باراک ئۆباما مەترسیە خۆ لە سەر ڕەوشە خراب لە سووریێ دانیشان و دیار کرد گۆ ئەگەر بلەز ئەو ئاگربەست پێک نەیە ئێدی ڕەوشی هین ئالۆستر ببە. ئۆباما نامەیەک ژی بەشار لە ئەسەد و رووسیا ڕەشاند گۆ ئەگەر ئاگربەست ژە ئالیە وانڤە تێک چوو وێ ئەمریکا بەرسڤەکە توند بدە و بەری بدە پلانادن و ئەو پلانادن نەدوورە لەشگەری بە. لەوما بلەز ڕێژیمە ئەسەد و سەرۆکی رووسی ڤلادیمیر پوتین دیارکردن گۆ ڕێژیم و مۆسکۆ دێ هەمان پلانێ پێک بینن. لێ مۆسکۆ وەکە بەرسڤەکێ لەسەر گۆتنێن ئۆباما ڕاگەیاند گۆ تەڤی ئاگربەستێ رووسیا ئێریشێن خۆ بەسەر خاڵێن تەرۆرێدا ڕاناوەستینە و نەدانە دیارکردن بێ ئەو تەرۆر کینە. ژە ئالیە خۆڤە هێزێن سووریا دەموکراتیك گۆ یەپەگێ و یەپەژێ بەشەکن ژێ بفەرمی ڕاگەیاند گۆ ئەو ژی دێ هەمان ئاگربەستێ بپەژرینن لێ ئەوێ پاراستنە خۆ ژی بکەن ئەگەر ڕاستی ئێریشێن تەرۆران هاتن لە گۆری گۆتنا فەرمانداریا هێزێن سووریا دەموکراتیك. بەلێ هێڤیێن مەزن لەسەر پێکانینە ئاگربەستێ لە سووریێ هاتن ئاڤاکردن، چمکی چارەنەویسا دانوستاندنێ جنێفێ و ڤەگوهەستنە سیاسی گرێدای سەرکەفتنە وێ پلانەیە. ژی بلی گۆیەگە لێ سووری حەبەکی ژێ دەنگێ تۆپان و گولەیان هەروها دەنگێن فرۆکەیان دەمەکە کورت دوور بکەڤن. مژارا گەنگەشەکردن ئاگربەستە لە سووری ئەمە بە میڤانێ خەرا بکەن. برێز مەجید محەممەد ڕۆژنەمەڤان ژە غازی عینتاب دریا سەتەلەیتە میڤانێ منە کەک مەجید بخیراتی ڤێ بولتەنێ ڕێخستنە داعشێ ڕێخستنە جەبهەتە نوسرە و هەر وەسا کرمل ژی ژڤە حەرسی ئەلیان ڤە دەرڤەی باپەندیە ئاگربەستێ لە سووریە دە تەخمینە تەدا تورکیە لە ڤێ بارێ وێ ئالیکار بەداک و ئاگربەست پێکوەرە. ئێوار باش، بڕاستی هەلوەستا تورکی یا فەرمی ینی ئەڤ ئیرۆ درۆژ ڕادگهینن و ئەو
اگربست پیرایی لید و شر و دجی هزن سوریا دیمقراطیک و بردوام بکی یعنی و به تایبت الباکوری حلبی ایرو شر که مزن الویده که هبو جبریا ده حفتیا او شرهانه هبو او ایرو سیرو او شرهای پشکی سکینی و پشکی او توباران ایگ جالیه ترکی لسر وان جه وان هزا و جه هزا سوریا دیمقراطیک جه او جی سکینی جبرگی دختک امریکی هی و روسی هی سر ترکی گوه اگر بسته هانه بگینن سری و دست پی بکه به شکل که اولو به به آستانگی در باس ببین چکو او اگر بسته هانه به تایبتی سه جهه سرکه هن تده و تکه واره پراکتیکه ده یک جه باکوری حلبه یه و یک جه باکوری حمایه یه و یک جیجی هنن هاوردور یعنی باشوری حلبه یعنی ترکی ناخواز او اگر بس دهانه بگه سری چونکو اوزانه پلی که دستی وید پلی لشکری اف گروپ ایگ آلیکاریا وانده که باکوری حلبه ده هگر او اگر بس دهانه بگه سری و ترکی وان پلاج دستی ویدر کهونو و پشکی و رولاوی لسوری دی بتایبت یعنی و سوری بلوی با دو هاوردور حلبه و تک اف استنگیک پر مزنده و ترکی ویدشتی زانه و دخوازه او استنگی ده کهون و اگر بس دهانه بوگو او برجواندیه و بگین سری یعنی بله که ما جیت بحث ارتش و شر ترکیه کریر ات بحث کرملین نکر موسکو جد بیجا و شر مال دیجی ترور نیا را واستندن او نتی و تایا کوهین اگر بس بری کو دست پی بک تک چیه بله یعنی افجی یعنی هلوستا موسکو دیاری یعنی نج آنا دی اف هلوستا هانی دیاره موسکو دبیجید به جبهه النصره و داعش دو گروپ ترورین و اگر بست و بوان نگه سری یعنی و اواناجید بن توپان ده بن تفیگو اگر بست که واره پراکتیک دیجی لی موسکو و امریکا جی یعنی بری سیرو جا امریکا جی راگهاند بشکل اگی فرمی راگهاند گو ام داعش یعنی ام ریشا سر داعش و چته جبهه النصره ام ناس کنین یعنی چونکو حتی اگر بس دهانی تک واره پراکتیک جی اف چتا ناس کنین او هلوستا وان دیار نشانه دی یعنی حکومت امریکی جی تشته کی دنج راگی هاندی کو اگر بس تک بچه پلانک بی لباهی او جی پلان د بیجک کو دو پارچه بونک در سوریه چی ببه؟ در تخمینه داده در دما نها در پارچه بون و درمان بجی کریز سوریه براستی مثلا پارچه بونه یعنی انا گیت به یعنی او بخو هی انا پارچه بون هی یعنی پر گروپ هنن گریداین مسئله گریداین برجندیه ولات هاوردور سوری و ترکیه جی و سعودیه جی و قطر جی اف گروپ انا بوان گریداین و الجم انا کانتون بچوک هنن و دورن بچوک هنن بن کنترول اواندن بخو تقسیم هی کس نکار مثلا سیویلا مثلا نکار جی جبهه النصره علی هنن نکار هر جگ داعش لیه بن و جگ داعش لیه بن نکارن وگرن مثلا جگ ارتش آزاد لیه بن و یعنی و مثلا یعنی دفتر کرداجی او جی بهتر یعنی ایرو وک او یعنی او جی وک پرچبونه که چه بویه لی پرچبونه اداریه چونکو شر هیه چونکو حرب هیه اف حرب هانه مزنی یعنی ادبیم یعنی مثلا سیناریا خطاب بی یعنی پلانا بی ناچ سری یعنی اجبر امریکا استراتیجی اونی اگ دیار کری یعنی اجبری چار ماه دبری انا دیار کری دی بجه اف وگ به چه هیزن سوریا دموکراتیک و استراتیجی هانی پک دین سر اردب کارتینه ایرو شدادش دسته داعش در دخن بهتر به الی رقا درن یعنی و اف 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 یعنی اشتغالی سر تقسیم هین زون راستی یعنی هین مثلا چاره سرکرنا سیاسی هین دست پی نکریه جنیوا وگ به چه جولاد دواش جنیو هین الدار نکتیه ام جی ام هیویه وینن یعنی اف یعنی ام بنارن پشتی گوی اف حردو حفتیه بین ام بنارن انو گو اف چاره سرکرنا سیاسی گی چو پیش دی یعنی و گیان وگ به چه پلانن سیاسی ادبیم اف مثلا هانی و پیک نیه یعنی مثلا پلانا بی آمریکی پیک نیه یعنی بله
اگر کو ام جارا کدنی بحثا پارچه بونی بکن که مجید رژیم سوری بحثا وی کرد که ده 13 مها نیسان دا وی هل بجارتنین پرلمانتوی دست پیه بکن تفده ملوی باره ده بیجر کو ام رازی نابن تفلی وی هل بجارتنی ببن و اما قدغجی بکن ده تخمینه تا دا اگر پارچه بون ببه آن نبه هل وسط رژیم سوری در باری کردان وی وره گوهرتن دا کو اف پارچه مزنجی جو سوری دست بیهره؟ ابراستی یعنی مثلا هر بجارتنا واناجی او جلیسی که سیاسی جالیه رجیمی دی بو گوش غربی رو وش دولت نو نتوی رو وش یکی دیا نتو جو بیج نووای امز از با آلیه مسئله سیاسی ده از دچم بیج ده و از دخوازم مثلا وقت به چاره سری که ببین و جوی پس گره که هانه ره مثلا پرچبونه جی رژیم بخوزانی یعنی او یعنی پرچه مزنج سوری جده سوی در کهوین یعنی او سرتشکی نامینه یعنی چه شام به چه منطقه لازقیه وانا به یعنی تو وزناوینی آگی تو بیجه او رج آلیه سیاسی جی تنهیه و چه دمینه هاو رژیم گردان بوناوی و علیکاریاوی و بیج موسکو جی و جی ایران تنهیه و جی هاوردوری خونی مثلا جی اردنه و جی عراقه و جی ترکیه و بی قطاندن یعنی ادبیم اوهانی جی و يعني وقتك دريج يرد في حتى قام دفي دفي بلانا هاني بشتغلن ادبيم ريجيم يعني او بيتر ج ج ج حمي اطراف دنج اليه دن بيتر دخواز اف اغر بس دهاني بش سري بوغو خوب پاريز بيتر يعني وب وقت بي روسيا جي برجونديه خو د سوري د تمام تمامي هر رج بر امريكي رو دقت كن د بيجن اف اغر بس دهاني نرن او جي بلان واني دنها غير بلانا تقسيمه و پرچبونه جی پلان وانی عسکری هنن به هزین سوریه دیموکراتیک چل باکوری حلبی و چل آلیه رقابی جی و دورات کردان به تایبت یعنی سوری گشتم نیرینا تا روشنموان مجید محمد جغازی عین تاب گلک سپاس بود دمو باش دویتا بلتن بردوام تماشوان هجان و پشتین از برکی آلمانیا یاسای نو درباره کشبران در دخه و تخمین هایه که هجمار پنابران بگیجه 3 میلیون نیو پنابر لآلمانیا